سڵاوتان لێبێت من دکتۆر هەست کەریم بە یارمەتی هاوکارانم لەگەڵ دکتۆر هەڤاڵ و دکتۆر شێروان کۆڤید 19 ئەم شەوتان پێشکەش دەکەین بەڵام با سەرەتا بزانین دەربارەی ئەم ڤایرەسە لە هەرێمی کوردستان و جیهان چی دەگوزەرێت. لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا لە هەرێمی کوردستان 268 تووشبووی کۆرۆنا چاک بوونەوە و 204 کەسی تریش تووشی ڤایرەسەکە بوون گیان لە دەستدانیش هەیە. لە عێراق 106 کەسی تر بە کۆرۆنا گیانیان لەدەستدا 2334 کەسی تریش تووشی ڤایرەسەکە بوون. ئەمریکا لە ژمارەی تووشبوون ئەمڕۆ ژمارەی پێوانەیی تۆمار کرد و تەنیا لە 24 کاتژمێری ڕابردوو زیاتر لە 100 هزار کەس تووشی ئەم ڤایرەسە. 268 تووشبووی کۆرۆنا لە هەرێمی کوردستان چاک بوونەوە، بەڵام 204 کەسی تریش تووشی ڤایرەسەکە بوون. نۆ تووشبووش بەداخەوە گیانیان لەدەستدا. وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان ئاماری تووشبووان و مردنی کۆرۆنای لە ماوەی 24 کاژمێری ڕابردوو بڵاوکردوەوە و ڕایگەیاندووە کە لەو ماوەیەدا نۆ کەس بەداخەوە لە هەرێمی کوردستان گیانیان لەدەستداوە کە سەرجەمیان لە پارێزگای سلێمانی بوون. هاوکات 204 کەسی تریش تووشی ڤایرەسەکە بوون کە 25 کەسیان لە پارێزگای هەولێر و 176 یش لە پارێزگای سلێمانی و سێ حاڵەتی دیکەی نوێ لە پارێزگای دهۆک تۆمار کراون. هەروەها 268 تووشبووی دیکەی کۆرۆنا لە هەرێمی کوردستان چاک بوونەتەوە. تا ئێستا 7048 کەس لە هەرێمی کوردستان تووشی کۆرۆنا بوون و لە نێوانیاندا 240 تووشبوو گیانیان لەدەستداوە و 2539 تووشبووش چاک بوونەتەوە. ئێستاش 4269 تووشبووی کۆرۆنا لەژێر چاودێری پزیشکیدان. 106 کەسی دیکە لە عێراق بە کۆرۆنا گیانیان لەدەستدا وەزارەتی تەندروستی عێراق بڵاوی کردوتەوە لە ماوەی 24 کاژمێر ڕابردوودا 2334 توشبووی نوێ تۆمار کراون و 106یان گیانیان لەدەستداوە لەو ماوەیەدا 1477 کەسیش چاک بوونەتەوە کۆی گشتی توشبووانی کۆرۆنای نوێ لە عێراق گەیشتە 58354 کەس 31077 کەس چاک بوونەتەوە و 2368 کەسیش تا ئێستا گیانیان لەدەستداوە. وەکو ئاماژەمان پێکرد خۆشەویستان 268 کەس لە هەرێمی کوردستان چاک بوونەتەوە ئەمانە ئەو کەسانن کە توانیان نەخۆشیەکە تێبپەڕێنن تێیاندا هەبووە کە حاڵەتی باش نەبووە پێویستی بە ئۆکسجینی زیاتر بۆ هەند زۆربەشیان ئەوانە بووینە کە زۆر بە هێواشی و هەروەها دەتوانین بڵێن کەمترین نیشانەیان هەبوو بەڵام لە ئەنجامی پشکنینی تێستەکانیان دەرچۆمانە پۆزتیڤن وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان ئەم جارە بڕیاریدا کە نەتیجەکان ئایان بڵین ئەنجامەکانی چاکبوونەوە زیاتر گرنگی پێ بدرێ لەبەرەوەی ئێستا ئێمە هاوڵاتیان لە بارودۆخێکی دەرونی زۆر ناجێگیردان ئێستا ڕۆژانە گوێمان لەوانە دەبێت کە توش بوون ڕۆژانە گوێمان لەوانە دەبێت کە گیانیان لەدەستداوە ڕۆژانە گوێمان لەوە دەبێت کە فلان نەخۆشخانە پڕ بوو ئەگەر ئێمە بین بە داتاکان سیرکەین ئێستا لە هەرێمی کوردستان 4288 کەس پێویستی بە داخڵبوون هەیە لەژێر چاودێری پزیشکیدان لەژێر چاودێری تەندروستیدان ئەوان لێرە بەشێکیان چارەسەر وەردەگرن بەشێکیان چارەسەری توند و چڕ وەردەگرن بەشێکیشیان تەنها لە شوێنێک دانراون ئەگەر هاتوو ئازارێک یان نیشانەیەکیان هەبێ پەیوەندی بە ستافەکەی ئێوە دەکەن دێن بە هاوکاریان دەکەن و تێشیاندا هەبووە لەوانەی کە لە شوێنی چاودێری چڕدانراون پاشماوەیەک هێنراوەتەوە ناو خاوشە ئاساییەکان پاش ماوەیەکیش چۆتەوە ماڵەوە چاک بۆتەوە کەواتە ڕێژەی چارەسەر بوون ڕاستە ئێمە ژمارەی توشبوونمان ڕۆژانە لە زیاد بوونە ڕێژەی چارەسەربوونیش هەیە کە ئێمە ئەم شەو لەگەڵ میوانەکانم پێکەوە باز لە تێرمی چارەسەر بوون تێرمی چاکبوونەوە ئایا چاکبوونەوە چی ئەگەێنێ لە کۆرۆنا ئایا ئەو کەسانەی کە چاک دەبنەوە نەمەتی ژیانیان چۆن دەست پێ دەکاتەوە ئەوانە چۆن لە مستەقبل دەتوانن وەکو قەلغانێکی بەرگری لە کۆمەلگای خۆماندا کار بکەن و بتوانن ئێمە یان ئەو کەسانەی کە توش نەبوون بیان پارێزن ئێستا ئەم 4288 کەسە لە ژێر چاودێری پزیشکی دن لە سەرتاسەری هەرێمی کوردستان کە بەداخۆ 204یان تەنها لە ماوەی ئەم 24 کاژمێرەدا دەرچووە کە نیشانەیان هەبوو یان کە پشکنینەکەیان سەلمانیەتی ئەمانە پۆزەتیڤن کۆی ئەوانەی کە چاک بوونەتەوە لە هەرێمی کوردستان 2520 کەواتە ئەگەر بە ڕێژەش تەمەشایکەین یەک لەسەر سێی توشبووان تقریبان چاک بوونەتەوە لە لە کۆی ئەو 1940 چونکە ئێمە گیان لە دەستدانیشمان هەبووە 240 حاڵەتی گیان لەدەستدان. لە پارێزگای هەولێر ئەمڕۆ وەکو ئاماژەمان پێکرد 25 حاڵەتی نوێ تۆمار کراوە، ئێستا 573 نەخۆش لە نەخۆشخانەکانی پارێزگای هەولێر یان بڵین لەو شوێنانی کە دابین کراون، چونکە وەکو دەزانن مەرج نییە ئەو کەسانی کە توش بوون لە نەخۆشخانەی ئیماراتی بن لە هەولێر یان لە نەخۆشخانەی ڕزگاری بن، بەڵکو ئێستا بەشە ناوخۆییەکیان ئامادە کردووە ئەو کەسانی کە حاڵەتەکانیان سووکە یان نیشانەکانیان کەمە یان هەر نیشانیان نییە لەوێ وەکو شێوازێکی هوتێلەوانی لەوێ دانراون بۆی کەمترین تێکەڵاویان هەبێ و لەژێر چاودێریشدا بن لە هەمان کاتە بۆی بتوانن ئەگەر هات و خوانە خواستە حاڵەتەکەیان بە نەوعێک گۆڕا زوو فریان کەون. تا ئێستا نزیکەی 1000 کەس لە هەولێر چاک بۆتەوە کە ئەمەش نیشانەیەکی باش و هیوادارین ژمارەی توشبوون ڕۆژ بە ڕای ڕۆژ کەم بێتەوە و و دەربکەوێت کە ئەم چەند ڕۆژەی کە لە هەولێر قەدەغەی هاتوچۆ بوو ئیشەڵە چاوەڕێ دەکرد لە چەند ڕۆژی داهاتووە ئەنجامەکانی بە دەربکەوێ بۆی ئەمە ببێتە خاڵێکی گرنگ کە ئێمە بڵین ئەگەر هاتوو هاوڵاتی قەدەغی هاتوچۆش ئیعلان نەکرێت خۆی بەپێی پێویست نەبێ نێتە دەرەوە لە ماڵەکانیان بمێن و یان تێکەڵاوی نەکەن یان پابندی ڕێنمایەکان بن کە هەردێنە دەرەوە ئەو کاتە ئەنجامەکەی زیاتریش دەردەکەوێت. لە سلێمانی لە ماوەی 24 کاژمێر ڕابردوودا بە ئیدارەی ڕاپەڕین و گەرمیان و ناو پارێزگای سلێمانی و 176 کەسی نوێ بە پۆزەتف دەرچووە کە پۆزەتفن و هەروەها گیان لە دەستدانیش هەبوو. ئێستا لەوێ 3500 زیاتر زیاتر لە 3500 نەخۆش لە ناو ئەو facility یان ئەو شوێنانی کە تایبەت کراون بە نەخۆشی توشبووانی کۆرۆنا ئێستا لەوێ لە ژێر چاودێریدان کە ئەمەش دووبارە و سێبارە و چەندین بارش بڵینەوە کە ئەمە ژمارەیەکی زۆر زۆر زیاترە لەوەی کە دام و دەستگا تەندروستیەکانی هەر پارێزگایەک لە هەرێمی کوردستان زەحمەتە مامەڵە بکە لەگەڵ ئەو ژمارەیە کە ئەمە ژمارەیەکە بەداخەوە، بەڵام هەر پێویستیشیان بۆی ئەگەر هات و نیشانەشیان نەبێ لەوانەیە لە کاتی داخڵبوونیان ئەگەر یەک پێویستیان بە یەک هاوکاری بچووک بێ زۆر دەکەوێت لەسەر کارمەند و پزیشکان و بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی بە هەمان شێوە وەکو پارێزگاکانی ترش. لە دهۆک سێ حاڵەتی نوێی توشبوون هەبووە، ئێستا 31 کەسیان هەیە، تا ئێستا هیچ کەسێک لەو پارێزگایە خۆشببختانە گیانی لە دەست نەداوە. لە هەڵەبجە لە ماوەی 24 کاژمێر ڕابردوو حاڵەتی نوێ لەوێ دەستنیشان نەکراوە، توشبووانی ئێستا 93 حاڵەتن، ئەو 93 حاڵەتە ئێستا لە ژێر چاودێری بڵین پزیشکیدان کە لەوێش بە هەمان شێوەک و پارێزگایەکی نوێکۆی کە ژێرخانێکی بە بەراورد لەگەڵ هەولێر و سلێمانی ژێرخانێکی تەندروستی وا باشی نییە، بۆیە ئەو ژمارەیە گەرچی خۆشببختانە زۆر زۆر نییە، بەڵام لەوانەیە لەسەر ئەو دام و دەستگا تەندروستیانی ئەو شارە هێشتا قورس و گران بێ و کارمەندان و پزیشکانیان لێبڕانە بەردەوام وەکو پارێزگاکانی تر خەریکی چارەسەری ئەوانە بن. کەواتە ئێمە بە دەست بە تەوەری سەرەکی بەرنمەکەی خۆمان بکەین لەگەڵ دکتۆر هەڤاڵ و دکتۆر شێروان باس لە وشەی چاکبوونەوە. دکتۆر شێروان ئێوارە باش. باشتر هەڤاڵ بەخێربێی. حەزم لێ لەسەر ینی با بڵین چاکبوونەوە وەکو وەکو وشەیە کە ئەمشەو حەزم لێ لە بەرنمەکەی وەکو هەم وەکو هیوایەک هەم وەکو قسەیەکی خۆشکە لە دەربارەی کۆرۆنا بکرێت کە ئایا کۆرۆنا ڕاستە نەخۆشی کۆVید 19 ئەگەری ئەوەی هەیە بە ڕێژەیەکی بەرچاو ببێتە هۆی مردنی دانیشتوانی گۆی زەوی و هەروەها گرفتیش هەیە لە چارەسەری. با لە یەکەم جار بە بۆ دەست پێ بکەین گرفتەکانی چارەسەربوونی کۆرۆنای نوێ دکتۆر هەڤاڵ کە تۆ ڕۆژانە تەعامول لەگەڵ نەخۆشەکانەکەی و بەڕای تۆ تێرمی چاکبوونەوە چییە گەیانیەوە بە عملی بە کێ ئەڵێن چاک بوو؟ بەڵێ ئەگەر بە ڕێژە تەمەشای بکەین دکتۆرست ڕێژەی مردن بە شێوەیەکی گشتی لە سەرجەم وڵاتانی جیهان و هەتا لێرەش لە سەتا دوو هەتا سەتا پێنج یان لە سەد نەخۆش ئەوانی کە توش دەبن لەوانێت دوو کەس هەتا پێنج کەس گیان لەدەست بدەن کەواتە ڕێژەی چاکبوونەوە زیاتر لە سەتا 95 یعنی زیاتر لە سەتا 95 ئەوانە تووشی ڤایرۆسەکە دەبن خۆشببختانە چا دەبنەوە بە سەلامەتی دەگەڕێنەوە ناو کەسوکاری خۆیان بەنسبەت ئەوەی گرفتی چاکبوونەوە بەڕاستی چەندین هۆکار هەیە ئەگەر بە خێرایی هەندێکی باز بکەین لەوانەیە هەندێکی پەیوەندی بە نەخۆشەکە خۆیەوە هەبێت هەندێکی پەیوەندی بە دام و دەستگا تەندروستەکان تا چەند توانێت چارەسەرکردن و شوێنی مانەوەیان هەیە هەندێکی پێویستی بە لایەنە پەیوەندارەکانی تر وەکو حکوومەت و لایەنە پەیوەندارەکانی تر تا چەند هاوکار دەبن لە جێبەجێکردنی یان تا چەند سەرکەوتوو دەبن لە چەسپاندنی ئەو ئەو ڕێنمایانە کە دەری دەکەن بەسەر هاوڵاتیان. ئەوەی کەم حەزم لێ زیاتر تەرکزی لەسەر بکەین بەنسبەتی نەخۆشەکان خۆیان ینی گرفتی چارەسەربوون لەوان یەک لەوانە بەڕاستی پێشتریش باسمان کردیە ئەو کەسێک کە نیشانەکانی هەیە لە سەرتاوە نیشانەکان هەمومان دەزانین پێویست ناکە باسی بکەینەوە هەندێک جار وەکو فێڵ لە خۆکردن و فێڵ لە بەرامبەرەکەشی دەکات لە پزیشکەکەش دەکات و لە دام دەستگا تەندروستەکانیش دەکات بەوەی کە دەیشاریتەوە تاخیر دەبیتن درەنگ سەردانی دەستگا تەندروستەکان دەکە لەوەی دەستنیشان بکرێتن کە دەگاتە لای ئێمە بەڕاستی دەبینین بە مزعفاتێکی زۆرەوە هەوکردنێکی زۆری هەیە لە کۆئەندامی هەناسەدان لە سیەکان کە ئەوە بەڕاستی کۆنتترۆلکردنیان تاڕادەیەکی زۆر زەحمەتە ئەگەر مزعفاتەکە دروست بوو ئەوە گرفتێکی زۆر لە چارەسەرکردن لەوانی ئەو کەسی گیان دەست بدە نمونەش زۆرە یەک لەوانە ئەوڕۆ بەداخۆیانی حالەتی چۆمان هەبوو تەمەنی تەنها 37 ساڵ گەنجە کە هیچ نەخۆشیی نەبوو بەڵام لەبەرەوەی تاخیر هاتبوو ئەوڕۆ تحویلمان کرد بۆ عنام ڕەکەزەی لۆ ئیشاڵە لێوەن دەربتوانانی ئیسفادە لە هەندێک ڕکاری تر هەیە بکاتن فئەوە یەک لە هۆکارەکان تاخیر دێ هۆکاریش بەڕاستی تێکەڵبوونی چارەسەرکردن لەلایەن یان چارەسەرکردنی نەخۆشەکان لەلایەن کەسانێک کە تایبەت نین بە چارەسەری ئەو کەسان ینی بە سەراحەت باسی بکەین دکتۆر هەست بەڕئی من ئەو ڕێکارانەی کە بۆ دوایە گیرابەر خاستن ئەوەی ئەو هەفتەیە کە لە پارێزگای هەولێر لە شوێنی تریش کە قەدەغی هاتوچۆ هەدەفەکە ئەوەیە ئەو کەسانێک کە هەڵگری ڤایرۆسەکەنە وان لێ بکەی لە ماڵەوە بمێننەوە ڤایرۆسەکە زیاتر بڵاو نەکەنەوە یان سەردانی دەستگا تەندروستیەکان بکەن لۆی ئاسانتر دەستنیشان بکرێن بەڵام لە لایشتر کە قەدەغە هاتوچۆکە دەکرێت زۆر بە خراپی جێبەجێ دەکرێت لایەن دەستگا تەندروستیەکان گلەیشی زۆر زۆر من لەو بارەوە هەیە چونکە تو نەخۆش وا دەکەی نەخۆش یان کەسی هەڵگر هەڵگری ڤایرۆسەکە نەچێتە بازار نەچێتە دوکانەکان باش زۆر چاکە لە هەمان کات عیادەکانی لەگەڵ ڕێزم مەبەستم هونیە عیادەی لا کۆڵانان و ئێستا گرفتێک کەش پەیدا بووە دەرمانخانەکان کە بە ڕسمی ڕێگە دەدرێت بکرێنەوە لەوانە دەرمانخانەکانیش وەکو هەمان شێوە عیادە لا کۆڵانەکان ژمارەیەک کەسیان لێدانە چارەسەری نەخۆشەکان دەکەن لەلای خۆیان یعنی ئەو نەخۆشە دەستە لایوان نیشانەی هەیە هەندێک علاج دەدەنێ لۆی علاماتەکانی خەفیف بکەنەوە و نەخۆشەکە فێڵ لە خۆی دەکاکو باسم کرد دەرێ من هەموو ساڵوم لێ دێ گران تا محەمە ماڵتەم ئیلاخیری سەرمان بۆ لە چەند ڕۆژی ڕابردوو هەست دەکەم لە دیارم وەردە نوشتمە نووسیمە سپلیتە هەر شتەکە سەرمان بۆ ینی فێر لە خۆی دەکاتن ئەوی تریش کە عیلاجەکەی دەداتێ علامەتەکان دەشارت و ئەو کەسە دەگەڕێ شوێن بە شوێن دەگەڕێتن ڤایرۆسەکە لەگە خۆی نەقل دەکاتن بەڵاوبوونەوەکە زیاتر دەبیتن کە زیاتر بگرفتەکە لۆیە چۆ چارەسەری بکەیت دواتر پێت کۆنتترۆل ناکرێتن بەڕاستی دام دەستگا تەندروستەکان لە جێبەجێکردنی ئەو خاڵە زۆر زۆر کەم تەرخەمن ئەرکەکی نیشتیمانی و ئەخلاقیانە ئەوەیە کە مەسەلەن کە قەدەغی هاتوچۆیان کە توندیەک لە ڕێکارەکان دەکرێت بە هەمان شێوە ئەو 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 شوێنانەش دیسپلین و ڕێکاری تایبەتیان بۆ بۆ دابنرێ بە بڕوای من چۆن ئەو شوێنانەی کە کۆبنەوەی لێ دەکرێتن کۆبنەوە کۆمەڵایەتەکان بابرین مزگەفتەکان کلساکان شوێنەکانی تر بە هەمان شێوە ئەو شوێنی کە نەخۆشی لە چارەسەر دەکرێت چۆن ڕێگەی پزیشکەکان دادەخرێ بە هەمان شێوە ئەوانیش دەبی دابخرێت چونکە گرفتە سەرەکیەکە لێرەیە نەخۆشەکە دەستە ئەوێ یعنی تو لە بازاری لەوانەیە لە سە دو سێ خەڵک هەڵگری ڤایرۆسی بسوڕێتەوە خەڵکی توش بکە بەڵام لەو شوێنانە ئەو کەسە نەخۆشە دەچی لەوانە بەلای کەم سە 20 سە سی ئەو کەسە کە دەستەوێن دەر هەڵگری ڤایرۆسەکەوی خەڵکی زیاتر توش بکاتن عیلاج دەدرێتێ بەبێ ئەوەی دەستنیشان بکرێتن و نیشانەکانی دەشاردرێتەوە بۆ عیلاجانە چەند ڕۆژێک و ڤایرۆسەکەش بڵاو دەکاتەوە ئەلێرە دامودەزگا تەندروستەکان تەقسیرێکی یەکجار زۆریان هەیە لە هەموو ئەوانە کە پەیوەندارن لە وەزاری تەندروستی لە ژوور ئۆپەراسیۆنی پارێزگاکان لە بە شێوەیەکی گشتی حکوومەتی هەرێم کوردستان کە نەیتوانی کۆنتترۆلی ئەوانە بکات تاوەکو ئێستا کە کۆنتترۆلی ئەوانی نەکرد ئێستا نقطەچکە زیاتر بووە سەیدەلەکانیش هەمان کاری ئەو عیادانی لە کۆڵانان دەکەن لەبەرەوەی ئەو خۆی پێ طبیب سەیدلانیان دەرێگەر ئەو بکات لە بەچ ئەمن نیکەم کەواتە ینی تۆ پێت وایە کە پێویستە ئەوانش دابخرێت بە من ئەوەندەی تێگەیشت بێتم و ئەوەندەی کەرچەشی زانین کردنەوەی دەرمانخانەکان کە قەدەغی هاتو چۆ نایانگرێتەوە تەنها بۆ ئەوەیە بۆی هاوڵاتی بگاتە دەرمان و ئەوانە تۆڵی چی دکتۆر کاکتۆر ئەمن لە سە سە تەئیدی قسەی کاکتۆر هەواڵ دەکەم ئەو یەک دوو کێشەکە لە چدایە ئەوانەی کە بە ڕێگایەکی یاسایی ڕێگایان پێدرایە وەکو یاریدەری پزیشکی وەکو تەبا ڕێزم هەیە لە بۆیان مەخسەرم هیچ نییە بەس مەخسەرم ئەوەیە ڕێگایان پێدرایە وەکو پەرستار وەکو هەر جۆرەك لیستە چیان هەیە کە تەنها ئەو دەرمانانە دەتوان بەکاربینن پرسیارەکەی من ئەوەیە ئایا لە لیستەکە نووسرایە دژە بەکتریا بەکاربینی وەکو ئەمیکاسین و سێفتریاکسۆن و ئەمۆکسیلین و حتا میرۆپێنیم باش ئەگەر نەخێرە چەندین بەڵگەمان لەبەردەست بووە ئەو ئەو ماوەیەی کە هەندێکیان بە سەندیکامان گوتیە بە ئیلانیکەمان گوتیە کە بە زووترین کات هەستن مەوقفەکتان نەبیتن لەو شتانە. ئەمە لە مێژە چاوەڕوانی ئەوەی دەکەین ئەو نۆرینگە کۆڵانەکان باشە تەنها ئەوەندە کار بکەن کە ڕێگا پێدراون لەوەندەی تێنەپەڕن بۆ نمونە ئاساییە پانەدۆلەچی بدەن ئاساییە شوربەچ کۆخی ئاسایی بدەن ئەوانیش هەندێک مادە تێدایە وەکو ئەفدرین ئەگە لە بۆ نەخۆشی دڵی بینابی بدەن بەڵام ئەم بەخۆم حەز دەکەم وەکو خاوەن نۆرینگە ئەو ماوەی نۆرینگەم نەبوو لەلایەنی کەم بەرکەوتەم نەبوو بەڵام خۆی زۆری جێبەجێ کردبوو ئۆکەی پزیشک کە نۆرینگەکەی ناکاتەوە لە سەرێکیانەوە پابند بوونە کە تۆ قەدەغی هاتوچۆیە ئۆکەی لایەکی تریشەوە هاوڵاتی لەبەرەی قەدەغی هاتوچۆی ناتوانێت هاتوچۆی نۆرینگەکان بکە بەڵام پزیشک لە شوێنی ینی شوێنی تایبەتمەندکراوە بە نۆرینگە پزیشکەکان بەڵام بەداخەوە ئەو نەوە یادانەی کە لە هەموو کۆڵانەکان هەیە بەداخەوە بەشێکیان بەشێکیان لەو بەڕێزانی کە ئەو کارە دەکەن کێشەکە لەوانەیە لێرۆ سەر هەڵبدا کە لەوانەیە هەندێک نەخۆشەکە بگەێنێتە ئەو حاڵەتێکی ئێستا دکتۆر نەخۆش هاتە لای مە گوتی سەردانی فلان دەرمانخانەم کردیە دەرمانخانەکەش وەکو دەرمانخانە با بڵێن لەلایەن یاسایی کێشەی نییە بەڵام کێشەکە لە چدایە لە ناو دەرمانخانەکەی یاریدەری پزیشکی هەیە مغەزی دادەنرێ فەحس دەکرێ ئەتو حمە باڵتەتە ئەتو گرانەتاتە ئەتو حساسەتە کێشەکە پێشتر هەندێک هەندێک یعنی با بڵێن وەکو بڵێ قبول کراو بوو بەڵام ئێستا لە ئێستادا ئێ هاتە لایمە و ڕوانە کرد دکتۆر هەواڵمان کردی و ڕوانەی سنتەرەکانی کۆرۆنەمان کردیا هەفتەیەکە پێ گوترای حمە ماڵتەتە بەڵام حمە ماڵتە نییە کۆرۆنیتی پێ گوترایە گەرانەتاتە کۆرۆنیتی پێ گوترایە حساسیە قورگتە تایەکی زۆریش لێ بگوت ئا تایەکەش ئی حساسەکەیە کە هیچ سەرچاوەکی پزیشکیەوە ناکە ئەمە چمان دەوێتن یاسا جێبەجێ کرێ ئایا پرسیارەکەی دووبارە دەکەمەوە بە یاسا ئەوانە بۆیان هەیە یەک دژە بەکتریا بەکاربینن دوو مغەزی بدەن و ئەو شتانە بکەن سێ ستیرۆیدی بەکاربینن لە هەموو وڵاتەکی نەبووە ستیرۆید تەنها ئەو دەرمانانە ڕێگە پێدراوە کە لە هەموو وڵاتەکی ئەمە سەردانمان کردی و جەنابت و جەناب سەردانی کردیە چەند دەرمانێک هەیە لە دەرمانخانەکان کراوەیە هاوڵاتی ئاسایش دەتانیتن ئەو دەرمانانە بکڕی ئەو دەرمانانە ئاساییە بەڵام تکایە تکایە ڕێیەک دانرێتن نابی بەو من بەو شێوە بیتم وەکو دکتۆر هەواڵیشانی وەکو ئەوکو لەم لەم بابەتە ینی من ڕووی دەمی خۆم دەکەمە بە ناوی ئێوەشەوە لە هەردوو سندیکای دەرمانسازان و سندیکای کارمەندانی تەندروستی بارودۆخەکەی ئێستا زۆر زۆر جیاوازە لەگەڵ بارودۆخەکانی وەکو ئەوی کە بڵێین دکتۆر شێروان ئاماژەی پێکرد کە پێشتر ئەگەر تا ڕادەیەکیش قبوڵکراو بووە بەڵام ئێستا هاوڵاتیانمان لە ئەنجامی خراپ بەکارهێنانی بەشێک بەشێک لە دەرمانخانەکان و بەشێک لەو کلینیکانی کە لە کۆڵانەکان هەیە بەداخەوە وای لێ هاتووە کە هاوڵاتی بارودۆخی تەندروستیان زۆر زۆر خراپتر بێ کاتێک دەگەنرێنە سنتەرەکانی تایبەت بە چارەسەری کۆرۆنا ئەوە تکایەکە کە ئێمە دەمانوێت بیانگەینە ئەو دوو سندیکا بەڕێزە لە هەمان کاتە داوا لە بەڕێز وەزیری تەندروستی وەزاری تەندروستیش دەکەین کە لە کاتی جێبەجێکردنی ڕێکارەکانە ئەو دوو خاڵش بخرێتە بەرباس ئێمە دەزانین ئەوانش خەڵکانێکی زۆر باشن ئەوانش خزمەتێکیان کردو بە کۆمەلگا بەڵام تیاندا هەیە ئێستا بە شێوەیەکی زۆر خراپ بەکاری هێنێ وا دەکا کە ئێمەش ڕێژەی مردن بەهۆی کۆرۆناوە لە وڵاتی ئێمە زیاتر بێت تکایە چارەسەر و ڕێنمایی تایبەت بدرێتە ئەو یادانە وەروەها بدرێتە دەرمانخانەکان هەروەها پەیامەکەش لە بۆ هاوڵاتی ئەوەیە ئەگەر دەتەوێ تکایە ئەگەر دەتەوێ خوا نەخواستە نەخۆشیەکە زۆر پەرە نەسێنێ یان ئەگەر بە کورتی و کوردیەکەی بڵین ئەگەر دەتەوێ بە ڤایرۆسی کۆرۆنا گیان لە دەست نەدەی لە کاتێکا هەستت کرد بە نیشانەکان دڵنیابە لەم بارودۆخی ئێستادا شتێک نییە ناوی حمەی ماڵتا شتێک نییە ناوی ئەوەی کە هەموو ساڵێک ئەم نەخۆشیە لەم کاتەیە دووبارە بێتەوە شتێکیش نییە بە معنای ئەوەی کە بڵێ وەڵاهی من لەوانەیە سەرمان بوو بێ یان شتێکی وە چکە کۆبوونەوەی چەند نیشانەیەک لەم بارودۆخە پێویستی بەوەیە بسەلمێندرێ ئایا ئەمە کۆرۆنایە یان نا چکە دکتۆر هەواڵ وەکو ئێستا ئاماژەی پێکرد تەمەنی 37 ساڵە ئەو کەسەی کە لە ئەنجامی کەمتەرخەمی و درەنگ ڕۆشتن و بەکارهێنانی دەرمانی غەڵەت ئێستا لە بن جیهازی هەناسەدانە ئێستا حاڵی حاضر لە نەخۆشخانەیەکی شاری هەولێر ئەو گەنجە بەڕێزە لە بن جیهازی هەناسەدانە دەست هەناسەی دەستکردە یان خەریکە بگاتە نازم دکتۆر هەواڵانی لەو لەو مەرحەلانەیە کە ئەویش لەبەر ئەوەی کاتێک لە ئەنجامی بەکارهێنانی دەرمانی هەڵە دەرچوو هەموو ناوسیەکانی بووە بە ئیلتیهابات و بووە بە هەوکردن کە ئێستا بەداخەوە ئۆکسجینی بەردەوام دێتە خوارێ ئەوە پەیامێک بوو لەسەر گرفتەکانی چارەسەرکردن بابینە سەر دیوە. دیوەکەی تری کە تۆ وتت 195 یان الحەمدللا لە جیهاندا چاگەبنەوە جگە لەوەی کە نەخۆش مەسەەن خۆی زوو سەردانی سنتەری کۆرۆنا بکە لە هەمان کاتیشە لەوانەیە بەرکەوتەی ڤایرەسەکەی کەم بوو بێ ینی مەسەەن بەو شێوێ نەبوو بێ کە تەواو نیشانێکی وای یان بێتە هۆی ئیلتیهابی عادەتەن ئەوانە چەند ڕۆژیان پێچێ هەتا ئەوانەی کە لە نەتیجەی خیبرەی خۆتان کە بینی بێتان چاگە بڵێ ئەوانەی کە نیشانەیان نییە ئەوەی کە هیچ نیشانەیەکی نیە بێگومان ئەوە ئەن بەپێی ئەو لێکۆڵنەوەی کە هەیە وا تەسەوڕ دەکرێت بابلن viral load یان ئەو نسبەی ڤایرۆسی کەوەری گرتیە نسبەکی کەم بیتن بەشی زۆریان نارین هەمووی بەڵام بەشی زۆریان احتمال وا بیتن لەبەر ئەوەیە نیشانی نەبی یان جاری وا هەیە لەوانەیە ڤایرۆسەکە زۆریش وەرگرتی بەڵام کەسەکە کەسێکی بەتوانە و بەرگریی باشی هەیە ژیانێکی ینی lifestyle ی تایبەت بووە کە دوور بە لە نەخۆشی و لە خواهندە خواردنی خراپ پێی کۆنتترۆل دەبیتن ئەوانەی کە با بڵین کە چا ببنەوە بە شێوەیەکی گشتی ئەوەی کە بەواقع بەڕاستی ئەوە دیتیتم یعنی ئەوەی لە پێشتر لە خسانی پێشمەرگە ئێستا لە ئیماراتی بە شێوەیەکی گشتی دە ڕۆژ هەتا چاردە ڕۆژیان دەوێتن ئەوانەی هەتا کە کە نیشانەکانیشان نییە ئەوە بە تەواوی چا دەبنەوە ینی پاشی چادە ڕۆژەکەی فەحسمان لە بۆ کردینەوە پێشی ئەو پرۆتۆکۆلە نوێی پێشتر فەحس دەبا لە بۆیان بکەینەوە بڵێ دەبوونە negative یان دوو فەحس لە دوای یەک دەبووە negative یان کەواتە هیچ ڤایرۆسێک لەشی نەما و دەچۆ مالێت ژیان ئاسایی خۆی ئەوانەی کە نیشانیان هەبووە دەگۆڕێ بەپێی توانا و بەرگری کەسەکە بەپێی ئەو نەخۆشیانی کە کەسەکە هەیتی نەخۆشی زەخت سوکەری و نەخۆشی تری هەیەیانە بەپێی تەمەنی کەسەکە بەپێی کێشی کەسەکە بەڕاستی یەک لە هۆکار ینی ئەوەی کە دەیبینم ئێستا لە واقع بەڕاستی وەزنی زۆر قەڵەوی ئەو کەس ئەگەر تووشی هەوکردن بی زۆر بە زەحمەت چا دەبتەوە یعنی ئەوە بەو لەو دوو هەفتەی ڕابردوو چەندین نەخۆشیوان دیتە لای خۆمان لە نەخۆشانی ئیماراتی وەزنی زۆرە مجرد کە تووشی هەوکردنەکە بوو هەوکردنی سیەکان زۆر بە زەحمەت چا دەبیتەوە وەزعیان زۆر خراپ دەبیتن ئەوەشانی کە کێشی لەشیان بەرز بێەوە لەو ئەوە حەزم لێوە پرسیار لە دکتۆر شێروان بکەم ئاستی هەناسەدانیان دادەبەزێ گەر هاتوو کێشی لەشیان ینی تۆ ڕەتی ناکەی بۆ قەزەوە کە دکتۆر هەواڵ دەرێت زۆری کێشی لەش درەنگ چاکیانەکاتەوە کاکتۆر ئەوە هەمان تێبینی بوو کەوا لە ئیران باس کرا بەڕەئی منیش ئەوی کە بەڕەئی با بڵێن پسپۆڕانی تەندروستی هەرێمی کوردستانیش ئەو شەپۆڵە ئێستا یان ئەو هەڵکشانە ئێستا هیتمان زۆری لە ڕۆژهەڵاتی کوردستان با بڵێن دەکە لەوێ دێرێ بۆمان هاتیە قەڵەوی کۆمەڵک کێشەی تێدایە گەیشتە ئەو حدەی ئەمە قەڵەوی بەخۆی خۆی لە خۆی دەبنە خۆشەکی دانێ ئەکییت خۆی ئەوانەی زۆر قەڵەون بابرێن لە ڕێژەکی قەڵەوترن هەر خۆیان تەنگە نەفەسیان هەیە دووش کێشەی هۆرمۆناتیان هەیە بە دڵنیاییەوە بەرگریان کەمە کە بەرگری کەم بی و کێشەی هەناسە تەبی کێشەی چابوونەوە تەبیتن تووشی کۆرۆنش بی کۆرۆنشی بێتە سەرێ بە دڵنیاییەوە ئەتو زیاتر لە مەترسی ئەو پەیامەی من مانای ئەوە نییە ئەو ئێستا تەمەشایمە دەکەن و قەڵەون بترسێن خۆگە خۆیان بپارێزن دوور بن لەو با بڵێن لەو بەڵای و لەو کارەساتە ڤایرۆسەکە ئێستا هەیە ئینشاڵە توش نابن دووش ئەو پرۆگرامە جۆرانی کە برێن ئێستا هەیە دیسان دووبارەی کێنەوە بڵێن پرۆگرامێک لەژێر چاودێری پزیشکی پسپۆر بیتن بۆ دابەزاندنی کێش ئەو دەبی پەیڕەو کات و دەست پێکاتن بەڵام گلە یەک کەشمان هەیە لە تەلەفیزیۆن ڕۆژانە چەند ڕیکلامەچ دەبینین ئەو دەرمانی بخۆ کێشت دادەبەزی بێ دکتۆر و بێ وەرزش و بێ باڵێن پارێز تخوا پرسیارێکی بکەین ئەوە لە ڕووی یاساییەوە گونجاوە ئەو نوعە ڕێکلامە بکرێتن لە بۆ دەرماچی لە ناو تەلەڤزیۆنی و بڵاوکرێتەوە ناو خەڵکی با کۆمەڵک پزیشکی پسپۆردانیشم بزان ئەو دەرمانە وەیە یان وە نییە ئەوجا هەندێک لەوانە بەکاریان هینایە دکتۆر ئەمن ئەوم بەکارهینایە ئێستاش و نیشانەی کۆرۆنەی هەیە و ئەوجا ڕێژێ زیاد بوون ئەمە ئەوانەیە باز دەکەین مەخسەرەکەمانێک هیچ دەرمانێک سەتا سەتیش یانیەوە بەبێ کێشەی لاوەکی نییە بە دڵنیایەوە و ئەم باش بە حاڵی خۆم ینی لای من هیچ دەرمانێک بەکار نایە بۆ نە بۆ قەڵەوی نە بۆ لاوازی هیچ ڕێنمایی پزیشکی زێبێزەکەن چەند شتێکی نالۆجیکیشە تۆ بە ئارەزوی خۆت هەموو شتێک بخۆی خۆی بە خۆت بە تەمای حەبێک بهێڵیتەوە یان هیچ جۆرە جموجۆڵێکە نەبێ بڵێ وەڵاهی من ئەو حەبە کێشم دێنێتە خوارێ دڵنیا بم کە ئەوە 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 شتی زۆر زۆر خراپتری لێوێ و لەوانەیە لە ئەنجامی توشببوونیش خراپتر بێت باشە کەسێک نیشانەی هەیە و لە ماڵەوە ماوە تۆ نەهاتوتە دەرەوە ئەوەی هەڵبژاردووە. چی بکات؟ ئەوە بەڕاستی ژمارەیەکی زۆری هاوڵاتی تووشبوو هەیە ئێستا لە ماڵەکانن و هەموو ئەوانەی پزیشکن کردم جەنابت و کاکتۆر و هەمومان ڕۆژان تەلەفۆنی ئەوانەمان لۆ دێتن کە علامەتەکانی هەیە فەحسەکەی نەکردە ماڵدانیشی علاج دەکاتن ئەوەش ئاساییە ئەگەر نەخۆشەکە نیشانی نەبوو یان نیشانێکی کەمی هەبوو شەرتێک تەنگە نەفەسی لەگەر نەبیتن ئاساییە لەماری دەتوانانی علاجی بینە بە تەلەفۆن پێیان دەرین کە ئەو عیلاجانە کە پێویستە ژمارەیەک ڤیتامینات و ینی خۆیەکان زیاکان ئەوانی کە پێویستە داندێنی هەندێک ڕێنمای تر هەیە داندێنی بەپێی ئەو پرۆتۆکۆلی ئێستا ئەمە لە نەخۆشخانە تەنفیز دەکەین پرۆتۆکۆلی وەزارەتی تەندروستیە نەخۆشەکان ئەگەر نیشانی نەبوو یازدە ڕۆژ لە نەخۆشخانە دەبی پاش یازدە ڕۆژەکە هیچ نیشانێکی نەبی ئەمە تەخریجیان دەکەین بەو شەرتەی پێیان دەرین کە لە ماڵەوە دوو هەفتەی دی خۆی کەرنتین دەکات دوو هەفتە لە ژوورێک بە تەنیا لە کەسوکارەکەی جیا دەبیتەوە پاش ئەو دوو هەفتەیە لەگەڵ یازە ڕۆژەکەی دەکات 25 ڕۆژ هەموو ئەو لێکۆڵینەوە جیهانیانی کە ئەنجام دراوە لە سەرانسەری جیهان هیچ لێکۆڵینەوە باس ئەوەی نەکردی لە پاش 21 ڕۆژی ڤایرۆسەکەی بگواستەوە لەبەرەوە ئەو 25 ڕۆژەکە دوو هەفتە بە تەنیا و ئەو یازە ڕۆژەکە لە خەستانەیە تەواو تەواو چاک دەبیتەوە ئەوەش کە لە مارەیە نفسی شت یازدە ڕۆژ یازدە ڕۆژ کە پێی دەرین بە هیچ نەوەچی تێکەڵ کەس کەس نەبیتن پاش یازدە ڕۆژەکەی ئەگەر علاماتی نەبوو ئەو قانون لە سەروان تەبێڵ ئەگەر علاماتی نەبوو پاش یازدە ڕۆژەکەی احتیمالێکی زۆر زعیف هەیە کە ڤایرۆسەکەی نەقل بکاتن بەپێی سنتەری کۆنتترۆلکردنی نەخۆشیەکان ئەمریکی ئەو باس ئەوە کردێ کە لە چاردە ڕۆژی هەتا چاردە ڕۆژی احتیمالێکی زعیفەیە لە یازدە بۆ چاردی نەقلی بکات لە پاش چاردە ڕۆژی نسبەی سەتا یەک سەتا دوو دەدا ئەگەر نەقل بکاتن ئەویش زۆر بکەن بەڵام لێکۆڵینەوەکانی تر و سنتەرە سنتەرەکانی تری وڵاتانی جیهانی باسی ئەوە دەکەن لە پاش چاردە ڕۆژی نەقل ناکاتن لەبەرەوە کە یازدە ڕۆژەکە دوو هەفتەکەشی ئەگەر بستت لە یازدە ڕۆژەکە لە پاش نەمانی نیشانەکان یان کە پاش ئەوی دەرەچێت positive ە بەڵام هیچ نیشانەی نییە قازدەکەی تۆ شەر ئەو هایەوە نیە هیچ نیشانی شتێک شێری دکتۆر هەست پاش یازدە ڕۆژی هەیە دەچی فەحس دەکات بۆ خۆی کە لە خەستخانە تەخریج کرایە یان پاش یازدە ڕۆژەکەی کە لە مارێ بووە دەچی تێستەکی دەکاتن PCR ەکەی دەکاتن دەبین positive ە ئەو positive ە معنای ئەوە نییە ئەو کەسە ڤایرۆسە ڤایرۆسە active ەکەی ماوە نەقل دەکات جاری هەیە virus particle یعنی بەشێکی ڤایرۆسەکە بە مردووی لەوانەیە بەشی ڤایرۆسەکە مایە بەڵام ئەو معنای ئەوە نییە ڤایرۆسەکەی نەقل بکاتن بەس هەر positive دەبی ئەم دیسان پرسیارێکی ئەندامزانی و فسیۆلۆجی خۆی هەناسە بەڵێ یان بڵین گیرفانەکانی لوت و بۆری هەناسە بە ماوەی چەند دەتوانێت خۆی پاکاتەوە لە پاشماوەی ئەو ڤایرەسانی کە دکتۆر هەڤاڵ باسی کرد ئەگەر کەسەکە بانی نیشانەی نەمابێ و تەنکە نەفەس نەبێ و اعتیادی وەنی ئەمە باسی کەسێکەکەین کە نیشانەی نییە کاکتۆر لە دوو هەفتە بەسەرەوە خۆی پاک دەکاتەوە بەڵام بەو شخصە دەگۆڕێ بە بەرگری ئەو شخصە دەگۆڕێتن بۆیە ئەم باشتر وایە لە to be on safe side یعنی ئەو بی لەلایەنی سەلامەتەکە بی باشتر وایە برێن چوار هەفتە کە دەکات 28 ڕۆژ توێژینەوە کرا لە زانکۆی کارۆلیسکا لە کارۆلیسکا ئینستیتوت لە سوید لە سۆلنا لە بامی ستۆکهۆڵم شتە چی پیشان دەکەوە لەوانەیە دیسان وەکو برێن خەبەرێکی خۆش بیتن ئەویش ئەوەیە مەرز نییە کۆمەلگا ئێستا هەمووی توشبی یەک دووش لەوانەیە ئەگە کۆمەلگا بکەنە سێ بەش یەک لەسەر سێ ئێستا گرتیتی و بەرگری پەیدا کردیە و تەواو ناشگریتن یەک لەسەر سێیەکەی دی ئێستا زۆر معڕزە لە بۆ ئەوەی توشبی یەک لەسەر سێیەکەی دیجوە گرتیتی لەوانەیە تا ئەوڕۆکە تێستی بۆ نەکرایە بەمانای چێ ئەمە تێبینی شتێکم کرد لەو دە ساڵی کە ئیش دەکەم لەگەر نەخۆشان باشە بۆ هەندێک عیلە دەبینی هەمویان لەو زەتێنیان هەیە بۆ هەندێک عیلە دەبینی بە کەمترین هەوکردنی قورگ تووشی هەوکردنی سیەکان دەبن یان یەکێکیان هەڵامەت بگرێ وەختە بڵێ دراوسەکانیشیان ئێستا چەند زانایەک دیسان لە هەمان لە هەمان با بڵێن کارۆلیسکە ئینستیتوت وا لەسەر ئەوەی ئیش دەکەن پام بالمناسبە ینی کارۆلیسکا لە سوید یەکێکە لە هەرە باش باشەکان لە بواری جینات و توێژینەوە حتا زۆر زار لە ڕێزبندی هەفتەم بووە لە ڕێزبندی هەفتەم بووە لە هەموو دنیا بۆیە یان ئەوان شتێکی بە بێ سەرساو ناڵێن ئێستا ئەوانیش هاتنە سەر ئەو قەناعەتەی جینات کاریگەری هەیە شێوازی ژیان lifestyle کاریگەری هەیە کە بەشێکیان ئەو قەڵەوەی دکتۆر هەواڵ باسی کرد چالاکی ڕۆژانەت کاریگەری هەیە و خۆ کەرەنتینەکەشت کاریگەری هەیە چکە ئەوان ئەمن ناتوانم هاوڵاتی خۆمان بیرمە ڕێزیوان بەداخەوە ئەمن شانازی بە هاوڵاتی خۆمان دەکەم بەڵام لە پابندبوون بە ڕێنماییەکان فەرقی هەیە میلەتێک تازە فێری کە میلەتێکی بی لە مێژ بیتم. ئێستا کە ئەمە پێویستمان بەو داتانەیەنەیە ئەتا بەکاری بینین بۆ میلەتی خۆمان بەڵام چ ڕوویدایە شتێکم ملاحەزە کرد ئەگەر بە یەک دەقە مەجالیە کاکتۆر ئەمە ئێستا لە قۆناغی سێیەمین لە باوەڕ پێکردن لە میزداقیە نێوان حکوومەت و هاوڵاتی چۆن لە قۆناغی یەکەم حکوومەت دێگۆ ئێستا باشە کەیساتمانی کۆرۆنا هاوڵاتی دەگۆن ئەهەیە قۆناغی دووەم ئەو جار حکوومەت دێگۆ هەیە هاوڵاتی دێگۆ نییە مەبەستێکی تری لە ئێستا ئەمە لە قۆناغی سێمین الحەمدلله دەێم ئەو قۆناغ قۆناغێکی باشە لەبەر چێ ئێستا حکوومەت دەری هەیە هاوڵاتیش دەری هەیە ئەمە گەشت ئەو قۆناغەی ئەو قسەیە لەسەر ئەو ئەو باشە بە جدی ویستم شتێک بڵێم دکتۆر شێروان ئێستا ئەو پێ شەش ڕۆژەی کە قەدەغی هاتوچۆی تێدا ڕاگەندرا لە پارێزگای هەولێر من خۆم هەستم بۆ کرد برایانی ئاسایش و پۆلیس و زێرەڤانی و هەموو هێزە ئەمنیەکانی کە لەسەر جادە بوون تا ڕادەیەکی باش هاوکار بوون بەڵام تەمەشاشم دەکرد خەڵکەکە خۆی ئەو ئەو حازراتیەی تێدایە کە لە ماڵەوە بمێنێتەوە بۆیە هەروەکەوەی کە ئەمڕۆ پارێزگاری هەولێریش باسی کرد ئێمە ئەوەندە ڕۆژە لە ماڵەوە بووین معنای ئەوە نییە کە ئەگەر هات و قەدەغی هاتشۆکە هەڵبگیری ینی ترسیەکە مەترسیەکە نەماوە بالعکس ئەگەر وەکو جاران بکەینەوە زۆر زۆر زیاتری ژێتەوە بەڵام ئێستا وەکو دووتە بە جدی ئەو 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 جۆرە ڕاستیەمان بۆ دەرکەوتو کە هاوڵاتی ئێستا زیاتر لە جاران پابندە حەزی لەیە کە توش نەبێ بۆیە هەمووتان دەتوانن ئیش و کارەکانی ڕۆژانی خۆتان بکەن ئەوەی کە پێویستە بەڵام بە شێوەیەکی پابندبوون و بە ڕێگای خۆپارێزی و لە هەمان کاتیشە گەر هاتوچۆش بکرێتەوە باشتریش توانن بە ئازادی بێن و بڕۆن بەڵام بەو بەو شعورە و بۆ هەستکردن بە بەرپرسیارەتە ئێمە ئەتوانین بەسەر ئەو پەتایەدا زاڵ بین و هەروەها دوورکەوینەوە لەو قسە و قسەڵۆک و لەو بیردۆزە خەیاڵیانەی کە ئێستا بەشێکیان لەسەر گرافیکەکەی دکتۆرە باڵەگەر تۆش لەگەڵمانە تەمەشاکەی لێرەوە دکتۆر شێروان ئەو ڕاستی و ڕاستیەکان و گومانەکان لەسەر کۆرۆنا دێڵە بە سلایدی یەکەم ببینین وەختی خۆی بیدایەت وتیان BCG زۆر قسە لەسەر ڤاکسینی BCG کرا پێکوتەی سیل کە دەمان پارێزێت چی دەڵی دکتۆر هەبڵ پێکوتەی سیل ژمارەیەک لێکۆڵنەوەی لەسەر بوو لە سەرەتاکانی سەرهەڵدانی ئەو ڤایرەسە کە یەکێکە لەو هۆکاران دەبێتە کەمتر توشببوونی کەسەکان یاخود ئەو کەسانی کە توش دەبن سوکتر دەیگرن بەڵام ئەوە بەڕاستی ینی برین approve کرا 100% لە ڕێکخراوی تەندروستی جیهانی نەکرا تەنها ژمارەیەک وڵات پێوە پابند بوون و ئێستاش دەنگەکە نەما بەڕاستی. گومانێک هەبوو بزانین ڕاستیەکەی چی دەرچووە تەئیدەن لە بۆ قسەکانی دکتۆر هەڤاڵ نەسەلمێنی تاو نقطە ینی وانە دکتۆر هەڤاڵ بەڵێ یعنی دەنگیش نەماوە بەڵێ شتێک بوو لێکۆڵەکان ئێستا نەک ناکرێن لەسەر زەجێکی ئەلامی بوو هێنان و بردن و لەسەر ئاستی ئەوە و خەڵکێکی خۆشمان ینی گەیشتبوونەوە قەناعەتە تەواو کاکە ئێمە مادام ئەو ڤاکسینەمان وەرگرتووە نیە دکتۆر شێروان کاکتۆر شتی زۆر خۆش پەیدا بوو تەمانەوە ئەو کێشە لە چ پەیدا بوو لەبە ئەوەی ڤایرۆسەکە نوێ بوو هێشتان توێژینەوە بە ژمارەی کرد بەڵێ تەسەوریان کرد بەڵام کە ئێمە دەرچوو کە ئێمە توش نەبووین هۆکارەکەی ئەوە بوو کە ڕێکار و ڕێوشوێنی باش دانرا نەگەیشت بەلای خەڵکەکەش خەڵکەکەشی خەڵکەکەش زیاتر ینی ترسی لێ نیشت بوو لە بیدایەتەکەەوە باشتر لە مامەڵەکردنە زیرەکەت زیرەکانتر مامەڵی دەکرد plus ڕێکارەکانی حکوومەت وانە بوو کاک تۆ قسەشی خۆشی پێ بڵێم ژمارەك لە نەخۆشەکان لە هەڵکشانی یەکەم کە ژمارەی کەممان هەبوو لە توش بوون قسە چ کرد گوتی ئەوەندەمان شتی expire و شتی پیس خواردیە هیچ ڤایرۆسە کاریگەی لەسەمە ناکاتن حتا ئەو قسە شەبوو ینی ئەوەندە شتی expire لە ڕووی تەندروستی زۆر خراپ زۆر خراپ زۆر خراپ ئەو شتەش ینی بەرگریت ئا هەندێک زیاد دەکات بەڵام دژی ئەو ڤایرۆسە نا چونکە بەرگری سیفەتەکی هەیە specificity ینی دەبی بۆ ئەو ڤایرۆسە بیتن و حتا ئەگە ڤایرۆسەکە خۆشی بگۆری خوا نەخواستە بەخوا ئەو کاتی ڤاکسینەکەش دەوری نابی وەکو ڤاکسینی ئینفلەوەنزەی هەمان کێشەمان دەبێت دوعای بکەن خۆی نەگۆڕی گومانێکی تر کە پێشتر باسی لێوە دەکرا و زۆر خەڵک لەسەری قسەی دەکرد با ببینین ڤایرۆسەکەی کە ئێستا لە کوردستان هەیە یان ئەوەی کە هاتووە بۆ ئێمە بێهێز والله بێهێز نیە زۆری بەقوەتە سەرەتا وایان گوت گوتیان بێهێزە لەبەرەوەی لەخوا بەزیابی الحەمدلله بدایەتەکەی کەم بوو. ئەکید کە ژمارەت کەم بی ڕێژەی مردن و ڕێژەی ئەوانەی کە بە توندی دەیگرن کەمترە بەڵام ئەو شتەش هەبوو ینی برێن حتا لە هەندێک توێژینەوە باسیش کرا L type و S type و هەندێک کەشیان باس کرا حتا گوتیان بەڵام ئەو جۆرە با بڵێن تەفرانەی پازدانەی کە ڕوویدایە لە ڤایرۆسەکەی هەتا ئێستاش بەو شێوەی نییە کە ڤایرۆسەکەی زۆر گۆڕی بی ببتە lethal و non lethal کوشندە و ناکوشندە. من شتێکی تر ئەڵێم دەڵێن ئەگەر هاتوو ڤایرۆسەکەی خۆمان کە فعلەن ئەوها بێهێز بوایە فەرموون ژمارەی توشبووان با ئێمە ببینین کە ئەمە ژمارەی دوێنێ کە هاوکارانم ئەم گرافیکیان حاضر کردبوو تاوان هەتا 1940 حاڵەتمان هەیە ئێستا ئەگەر ڤایرەسەکە بێهێز بواە دکتۆر هەڤاڵ ئەو ژمارەیەمان دەبوو؟ بە دڵنیانیەوە نەخێر. هەروەکو ئەوەی مانگی سێ و چار دەبوو ئەگەر بێهێز بایە نەخێر ڤایرۆسەکە هەمان ڤایرۆسی کە لە سین و لە ئەمریکا و لە ئیسپانیا و ئیتالیا هەمان ڤایرۆسە و بەهێزیەکەشی هەمان بەهێزیە کە پێشتر کەمتر توش بوون ئەوەی کاک دکتۆر باس کرد بە ڕێکارەکان بۆ ترسیش زۆرمان هەبوو خۆپارێزیی زۆر هەبوو ئەگەنە هیچ نەبوو. گومانێکی تر یان بڵێن قسەیەکی تر کە وەختی خۆی دەکرا ڤایرەسەکەی لای خۆمان کەس ناکوژێ هەمان دەگەڕێنەوە سەرەوە خۆ میلەتی ئێمە ناخۆشی زۆری بینیەوە میلەتی ئێمە دەرمان و خواردنی expiry زۆر بەکارهێنەوە ئەو قسانە یان BCG ئەوانە بە هەمان شێوە تەماشای ژمارەی گیان لە دەستدان بکەین تاوان ئەوە زیاتر دەبێت نۆ کەسی تریشی بۆ ئیزافە بکەین بڵێ 240 حاڵەتی گیان لە دەستدان هەیە لە بەداخەوە هەرێمی کوردستان کەواتە ینی گومانەکانیش لەوانەیە هۆکار بێتن بە ڕێژەی توشبوو ڕێژەی گیان لە دەستدانیش کە لەوانەیە وەکو دکتۆر هەواڵیش باسی کرد سێ لە بۆ پێنج ئێمە ئێستا تقریبان لەو ڕێژە جیهانیە بەڵ ینی هەندێک ڕۆژ لەوانەیە زیاتریش بێ بەڵام ئەگەر بە معدل وەری بگری لە زمنی ڕێژە جیهانی ئەو ڕێژەیە دکتۆر هەستم دڵنیام کەمترە چکە ژمارەیەکی زۆری توشبوومان هەیە ئێستا تا ئێستا لە ماڵێ ینی دەستنیشان نەکرا ئەگەر ئەوانش حساب بکەی ڕێژەکەکی دێتە خوارێ فلەژێر ینی لە چوارچەوەی ئەو ڕێژەیە کە لە جیهان کە لە سەتا دوو لە هەتا سەتا پێنجەکەی لەو سنوورەدا. ئەو قسەیە دوو سەرە لەلایەکەوە پێمان خۆشە کە ینی ژمارەیەکی زیاتر هەیە ینی مردنەکە ینی ڕێژەی مردنەکە کەمتر بێتەوە بەڵام لە لایەکی تریشەوە ناخۆشە کە فعلەن ینی توشبوون زۆر زۆر زیاترە و ئەگەری ئەوەش هەیە نیە دڵنیام زیاترە باش چی دیکەمان هەیە باسمان کرد ئەوە دکتۆر شێران ئەویان تۆ قسی لەسەر من قسە لەسەر ئەوە ئەو کاتێ باسیان کرد گوتیان دێکسامیتازۆن سوودی هەیە بۆ کۆرۆنا کە ئەوە ئەمە پێدەێ مختبەت وەرگیرایە بە کورتکراوی وەرگیرایە لە ئەو توێژینە و گەورەکە کە نابی نابی بەشەکی لێ وەرگری دەبی هەمووی باسکەی بەڕاستی وەی لێ هات ئەوانەی لەگە ڕێزم تەمەن ئەمە کە ئێستا دەرێن یاری دەری پزیشکی پەرستار نمونەی باشمان زۆر زۆر هەیە لەوان مەبەستمان هەمووی لەوانی ئەوانیش سەتا دوو سێچیانن بەس ئەمە نامانوێت دەمان ئەو سەتا دوو سێش نەمینێ ببتە سەتا سەد هەمیان چاوی منە عزیزی منە سوپاسیان دەکەین بەس ئەو ڕێژە کەمەکەیە کە باسییان دەکەین گوتیان وڵە تەواو هەر ئەنگۆ گرێتان لەمە دەکرد ئەو ئەمە دێکسامیتازۆنمان بەکار هینا و هەموو جیهان ئێستا باسی دەرزەکەی تێکەڵەکەی ئەمریکا ئەوەنە تێکەڵە نییە دووەم خۆ باسیشمان کرد لە یەک لە حەڵقەکان لە سەرەتا هەر نایدەی لەوانەیە لە سەرەتا یعنی کارەساتی لێ دروستکەگە بیدەی چەند حالەتێک هەیە کە دەبیتن چەند پزیشکەکی پسپۆر کە سەرپەرشتی چارەسەری ئەو کەسە دەکەن بگەنە ئەو قەناعەتەی بەڵێ ئەم دێکسامیتازۆنەکەی دەدەم ئەویش تێکەڵاو نییە. با ئیزافەکەین لەسەر مەسەلەی دیکادرۆن و دیکسامیتازۆنەکە خۆ ئەوەی ئێستاش کە بەکاردەهێندرێ لە ژێر لێکۆڵینەوە ئەوە ینی وەکو بڵین بە دوور مەزانە پاشانسێکە دراوەتێک ئەگەری ئەوەی هەبێت چای کاتەوە ینی ئێشتا ئەوەش نەسەلمێنراوە بەڵام بۆ ئەو حاڵەتانی کە بارودۆخیان ناجێگیر لە بۆ ترسناکە ینی کە ڕێژەی ئۆکسجینیان دێتە خوارێ و ئیلتیهابەکە تەواو هەموو سیەکانی گرتووە ئەو پزیشکانی وەکو دکتۆر شێروان وتی کە ئەوانە چاودێری ئەو نەخۆشانە دەکەن ئەگەری ئەوەی هەیە بە دۆزێکی کەم بە بڕێکی کەم میلیگرام لە بە 6 میلیگرام چەند جارێک لە ڕۆژێکە نازانم ینی ئەوەی کە ئیشی بۆ نییە دەڕۆژ ینی ئەوانە توانن بەکاری بێنن بۆیە ینی تکایە تکایە قەزیەی دیکادرۆن و دێکسامێتازۆن وەکو ئێ وەکو تەنانەت ئەو کەسانی کە پسپۆڕیان لەو بوارەش نییە لەبیر بکەن یعنی ئەوە لێگەڕین بۆ ئەو کەسانەی کە چاودێری نەخۆشەکانمان دەکەن ئەوان ئەو کاتە بڕیار دەدەن نەک کەسێک لە خۆی بچێ بڵێ من وەڵا بچم دیکادرۆنێک لێ بدەم دەمپارێزێ لە کۆرۆنا بالعکس لەوانەیە لە پاش دیکادرۆنەکە خوانە خواست ئەگەر توش بی لەوانەیە ئەگەر کەسێک بە پێنج ڕۆژ بکەوێتە ژێر ئۆکسجین یان لەوانەیە ئۆکسجینی نەوێ. لەوانێت تۆ بە 24 ساعتی تر پێویستت بە ئامێری هەناسەدان بێت. بەکارهێنانی ستیرۆید کە یەک لەوانە دێکسامیتازۆنە لە کاتی هەوکردنی ڤایرۆسی قەدەغەیە قەدەغەیە بەڵام کە ئەمە گەیشتنە قۆناغەکانی کۆتایی لەگەر ئەویش کە دژە بەکتریای زۆر بەقوت بەهێز بەکاردێن ئەوجە کەمەک ڕێژەک ڕێگە پێدراوە ئەویش نە ئەمن نە نە ئەو نە یەکێکە ئەو کەسێک کە لەوێن دەرەیە بۆیە نەخێر بەکار نێتن لایوان. باشە من پرسیارێک لە تۆکەم لەو نەخۆشانەی کە لە نەخۆشخانەکانی تایبەت بە چارەسەرکردنی کۆرۆنا چەند کەسیان حمەی ماڵتایان هەبوو هەر هەر بە جدی ینی چونکە ئێستا یەک لە گومانەکانی تر کە ئەوەیە وەڵام من سپلی دوای لێ کردووم و بەڕێ دوای لێکردم حمەی ماڵتام ئەم فترەیە ماستم زۆر خواردووە ئەم فترەیە نازانم چی ینی پرسیارە ئەگەر باشە حاڵەت هەیە ئێستا لە ناو هەرێمی کوردستان ینی بەبێت توانج ینی بەخوا بە جدی من ئەو پرسیارم هەیە ئایا لەوانەی کە توش بوون دکتۆر هەڤاڵ لای ئێوە تێستان بۆ کرد بێتن حمەی ماڵتان وڵی ئەم نەمدیتی هەرچەندە مەسلەی دەستنیشانکردنەکەی یعنی زیاتر ئەوەی کە کلینیکە نەک فحسات چکە مەسلەی فحسات فحسەکەش بکەی یعنی ئەو دەرەجەکە هەیە زۆر جار باز دەکرێت 160 نازانم چەندە کەسێک تەبیعیش بکاتن لەوانەیە ئەو ئەو دەرەجانی هەبیت لێرەش نووسراوە پزیشک بڕیار دەدات ئەوە پزیشکە بڕیار داتن بەڵام ئەمە شخصی خۆم ئەوەندەی کە چکا من ئێستا بەس لە نەخۆشخانی ئیماراتی نەخۆشەکان دەبین هاوکارانمان پسپۆڕانی هەناو نەخۆشخانی ڕزگاری ئەوانە ئەوانش حەز دەکەم باسی ئەو بابەتە بکەن ئەمن بەخۆم نەمدیتە ئەو کەسی دەری حەمە ماڵتەم هەیە گرانتام هەیە نەمدیتێ بەڕاستی ئەو ئەو ئەوەی هەبیتن ئەوەی کە هەبوو هەمووی کۆرۆنایەکە بووە شیتر نەبووە لێرە ئەگەر خاڵک هەیە دەمەوێت باسکەم جار وە بووە بەس هەتا نەخۆشەکە لە کۆڵمان بیتەوە لە مناقەشەی چکە هەندێکمان هەیە لایەنی دەرونیان تاوانە لەگە ڕێزم ینی نەخۆشە هەموو شتێک دەبیتن درێنە ئیلا هەیتم بە قورآان هەیتم دێ کاکە هەیتت مشکلە نیە خۆی بەڵام ئەو چارەسەر ئێمە من پرسیار بکەم لە ڕووی لە ڕووی زانستیەوە بەڵێ. ئێستا ئەو titer ەی لە بۆ بڕۆسێلا و لە بۆ تایفۆید و ئەوانە لە جیهاندا یان مەسەلەن لە وڵاتێکی وەکو ئێمە وەکو چۆن بڵین تێر بووین لەو نەوە بەڵێ. بەکتریا و ئەو شتانی کە لە ئەنجامی شیرەمەنی و ئەو شتانە پێت وایە ئێستا هەر مجرد پشکنین بۆ ئەو جۆرە حاڵەتانە یان دەستنیشانکردنەکە کە ئەگەر هاتوو کلینیکی و لە ئەنجامی لێپرسین و ئەوانە بێ پێدوانی ئەو پشکنینانە هەر خۆی لە خۆیدا ینی ڕۆڵێکی وایان هەبێ یان نازانم من خیاڵم بۆ شتی ترەچ ینی تۆی نووسی بۆ نەخۆشەکانت خۆت کاکتۆر دیسان ئەوان لایەنی دەرونیە چەند ساڵە هیتمان ئێستا ئەو ڕۆمە چەند ڕۆژە دەستمان پێکردی بە لەگەر هاتنی کۆرۆنەی ئەن ئەوڕۆ تەلەفۆنم لۆ کرایە دویان لەو تەلەفۆنای کە لەبۆم کرای لە بەرەوەی نۆرینگە نەبوو باون بە ئۆنلاین بەوانە تەلەفۆن لۆ کرایە پێم گوتی نا یەکەم قسە قسەم پێ بڕە گوتم نەرێ گرانتە ماڵتە لە بیرکە هەندێک جار لە بەلایانی دەرونی وەچ برێن ئەوەمان کردیان برەچامان کرد چکانێک نەخۆشمان لایەن دەرونی تاوانێ بەڵام بە هیچ شێوەیەک دەبیتن خوێنەکەی زەرع کرێ لێرە پزیشک بڕیاردەدا ئەو شتە زۆر زۆر گرنگە بە ئەمە لێرە هەندێک واقعی بین کاکتۆر یەک کەیسمان هەیە ئەشعەی سینگمان هەمووان دیت ینی تیشکەکەی سیەکانی نیشانەکانی خۆی سەتاسەد کۆرۆنەیە بەڵام لە تێستەکە کۆرۆنە دەرنەچووە لای مە کۆرۆنەیەوە تا چکە سەتاسی نەتیجەکان دەرناچێت بەڵێ چکە سەتاسی لەوانەیە false negative واتە پێ دەرێ نیتت بەڵام هەیتت ئەو یەک دووش case هەیە ئەمن لە یەک لە مامۆستایەکانم یعنی ئەو شتەی فێر بووم سپاسیش دەکەم گوتی ئەگە ئەو نیشانانە هەبوو ئەوە لەوانەیە حمە ماڵتە بیتن بۆچی برێن ئەمە لە توب درێن until proved otherwise ئا لەوانەیە خۆ من ناڵێم گرانتۆ ماڵتە هەر وجودی نییە نییە بەڵام ئەو تێستانی کە دەکرێتن زۆر زۆر ڕێژەی هەڵەی تێدایە زۆر زۆر تێدایە گەیشتینە ئەو قەناعەتەی کە نەخێر ئللا ئەگە بێت خوێنی وەرگری زار ئەکرێتن ئەوجا نەتیجەکە پێ بڵێ بەڵام ئێستا ئەمە لە چینە ئێستا ئەمە لە قۆناغی کۆرۆنینە بۆیە هەموو ژان و تا و بێتاقەتێک و شتێک کۆرۆنەیە هەتا ئیسبات دەکرێت کۆرۆنە نییە ئەمە لەسەر ئەو قاعدەی بڕوازم دکتۆر هەڤاڵیش ینی لەگە منە هەموو هەمووی ئەوجا نە حەساسەیە نە مۆباریدەیە نە ماندی بوونە نە نازانم وەڵام هەموو ساڵی حماتێ گرم منە جارێ کۆرۆنەیە جارێت ئەو لەحزە کۆرۆنەیە کەینی ئیسبات بوو هەو نییە مشکلە نییە تو بۆ قسەیەت کرد وتت نەخۆشەکانمان زیاترە لەوەی کە پشکنین دەکرێت فەرموو ئەو سلایدە لەسەر قسەی جەنابت قسەمان لە بۆ بکە یا الله سلایدە ئەوە چیە دکتۆر؟ ئەو هایە وەزعەکە چۆن یانی تێنەگەیشتم گورە ئەوە عیبارەتە لە چیایی بەفرین کە لە ناو زەریاکان هەیە و بە ئینگلیزی پێوترێ iceberg هەرچەندە با من خۆم قسەکە بکەم ئەو چیایە وایە تۆزێک بەیزەکەی ئەوتر بە بەڵام وەکو تعبیر. وەکو تعبیر لە بۆ ئیشەکە یعنی ئەوەی کە لەسەر بەحرەکە دیارە یان لەسەر ڕووبارەکە دیارە ئەو ئەوانەیە کە ئەو ڕێژەیە کە توش بووە نییە بەڵێ ئەوەی کە تۆ باسیەکەی شاردرایتەوە واقع ینی وەنەرێم با ینی بڵێ بەس ینی پێوانێ لە هەموو جیهان دکتۆر هەست خۆشمان دەزانین ینی لە هەواڵەکان هەموو تەمەشا دەکەین جیهان بچووکە لە ژێر دەستە هەموو شتێکی دەزانین لە هەر شوێنەکە بیتن ئەوانەی کە ژمارەی توش بوو زۆر زۆر زیاتر لەوەی کە ئیعلان دەکرێتن چونکە ڕێژەیەکی یەکجار زۆری خەڵک توش بووە بەڵام لە ماڵەیە وەکو داتا داخل نەکرا چونکە فەحسەکەی لەبۆ نەکرا تەنها بە تەلەفۆن پێیان گوتێت و هەیت تو لە مارە بۆ علامەتەکان تێ ئەوەش عیلاجەکان لێرەش ئەمە تقریبا وا دەگەین ئەو مەرحەلەیە بەشێکی زۆری خەڵک هەیتی شانەکانی هەیە لە مارێ بەڕاستی ناچن تێستەکەش ناکاتن لەبەر ئەوە من سە لە سە ئەکیدم لەوەی ژمارەی تووشمان زۆر زیاتر لەوەی کە ئێستا ئیعلان دەکرێت و ئەوەی کە بەڕسمیش لە دەستگا فەرمیەکان لە تەندروستەکان لە پارێزگای سلێمانی دیتمان ینی بەڕسم باز دەکەن بەڕێبەری گشتی تەندروستی و پارێزگاری سلێمانی لەم پارێزگاکانیش ئەکیدم سە لە سە تووشبووان زۆر زۆر زیاترن لەوەی کە ئێستا هەیە بەڵام ئیعلان نەکرا چونکە تا فەحسەکەی لۆ نەکرێت لە ڕووی یاساییەوە تو ناتوانانی داخلی داتای بکەیت ینی ئەوە بابەتەکەی تۆ لەسەر iceberg ەکە چیتە کاکتۆر پێناسەی توشبوون وابزانم دەبی بیگۆڕین چکە دەرێن توشبوون ئەو کەسە لە هەرێم توش بووە لەوانەیە زۆر ئەو پێناسەی ورد نەبی دەتوانین بڵێن ئەوەندە کەسە تێستی بۆ کرایە و positive دەرچووە چونکو پرسیارەکی لۆجیک بکەین منطقی ئێستا هەر 5 میلیۆن کەسی کە لە هەرێمی کوردستان دانیشتە هەمویان تێستیان بۆ بکرێتن ئەو ژمارە وەک خۆی دەمێنێ بێگومان بێگومان وەک خۆی نامێنێتن ئەوەی من من لە سەرێکەوە ناڵێم ینی ئەو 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 قسەیە دوو دیوە دیوێکیان جۆرێک لە جۆرێک دڵت پێی خۆشە بێت چونکە تۆ ئەڵی من سەلە من هەرچەندە یەک کەسی گیان لە دەست بدا یعنی یەک کەس کە گیان لە دەست بدا لە هەر پارێزگایەکی هەرێمی کوردستان دەتانم بڵێم لە من و خۆم وەکو پزیشکێ لە سەرتاپای مرۆڤایەتی پێم ناخۆشە بێ بەڵام ئەگەر ژمارەی گیان لە دەستدان یان ژمارەی داخڵکراوان مقاڕنە بکەین وەکو ئەو چیا بەفرینەی کە ئێستا بڵین چیای بەفرینی ناو زەریاکان دەبێ ئەو های لێ بکەین ئەگەر مقاڕنەی بەوە بکەین ینی کەواتە ئێمە ڕێژەی مردنەکە کەمترە کەم دەبێتەوە هێشتا لەوە کەمترە بەڵێ کەواتە ئێمە ئەوانەی کە نیشانەکانی ئەم نەخۆشیە دەگرن یان ئەم نەخۆشی توش دەبن ئەوانە زۆر زیاترن کە بە خەفیفی و بەبێ نیشانە دەیگرن ینی ئەوە ئەوە جانبە باشەکانی جانبێکی تری کە بڵین ئەمە خراپەکەیە کە خەڵکانێکی تر هەیە توش بوون و ئەگەری ئەو هەیە تۆش توش بکەن کە لێرەیە گرنگی تێکەڵ نەبوون و حسابکردنی هەموو کەسێک بە توش بوو کە خۆت توش نەبووی و حسابکردنی خۆت کە توش بووی کەس توش نەبوو ئەو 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 هاوکێشەیە تاکە ڕێگایە بۆی ئێمە ژمارەکانمان زیار زیاد نەبێ قسەی کۆتایی کاکتۆر ئەگە هەندێکم مەجال دێ ئەمە دەبی دەستخۆشی لە هەموو کارمەندان تەندروستی و فەرمانگەکانی تەندروستی وەزارەت تەندروستی بکەین لەبەر ئەوەی ئەمن با بڵێن ئامارێکم هەیە ئامارەکە پیشان دەداتن ئەمە وەکو هەرێمی کوردستان وەزعمان خراپ نییە لە ڕووی خزمەتی تەندروستی و لە ڕووی با بڵێن تێستەکان بۆ نمونە ئەمە با بڵێن لە ژمارەی تێستەکان کە کراوە هەشتەمینین لە نێو ئەو وڵاتانەی کە ژمارەی دانیشتویان نزیکە لە ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستان لە هەموو جیهان لە هەموو جیهان دووەمیش ئەمە سێزدەمینین ئەگە برێن چەند تێست کرایە بە ڕێژەیی کرایە ئەوەش خراپ نییە نۆیەمینین لە ڕێژەی چاکبوونەوە لە نێوان تاان 21 وڵات ئەمە کە 21 ئەو 21 ژماری دانیشتویان لە مابینی 5.9 تا 7 میلیۆنشی نێزیکە لە ئێمە پێنجەمینین لە ڕێژەی مردن گیان لەدەستدان و هەمان شتیش ئەگە برێن ڕێژەی چەند کەس مردیە لە ملیۆن کەسی دیسان پێنجەمینین و هەفتەمینین لە ئەوەی چەند کەیسمان هەیە چەند توشببوومان هەیە لە ملیۆن کەسی ئەوانش طبعا داتاکان ئەم پشتم بەستێ بە داتای Worldometer کە لە dashboard ی توشبووەکانی هەیە زائیدەنیش ئەو داتانێک کە فەرمانگەی میدیا و زانیاری تۆ متفائل بووی بە داتاکە من گەشببینم بەوەی کە ئەمە ئەو ئیشێ دەکرێتن دەستخۆشی لە هەمووان دەکەین لەو کارمەندەی کە نەخۆشخانەی خاوێن دەکاتەوە تا سەرەوە هەمویان کارێکی باشیان کردیە دەبی بەردەوام بن هاوڵاتیش زۆری کردیە زۆریش ئارام بۆ زۆری تەحمل کردیە ئەگە پێکەوە دەست ناو دەست هاوڵاتی لەگە فەرمانگە تەندروستی کارمەندەکان بکەن. لەو بڕوایەمە ئیشاڵڵە بە کەمترین زیان دێنە دەرێ. دکتۆر هەڤاڵ. وەڵا دکتۆر ئەزم دەمێ ئەوەی برێم ئەگەر خۆزگە ئەگەر هاوڵاتیان بە پێی ڕێنمایەکانی ئەوەی کە باس دەکرێت پابند بوانایە بە جوانی وەکو پێویست وەکو سەرجەم وڵاتانی جیهان ئەوەی کە بینیمان لە وڵاتانی ئەوروپا ئەگەر ڕێنمایەکانی وەک خۆی جێبەجێ کردبا بەڕاستی ئەو کاتی ئێمەش زۆر بەوازحی لەو بەرنامە و لە زۆر شوێنی تر باسی ئەوان دەکرد حکومت هیچ کە پێویست ناکا lockdown و کەرنتین و قەدەغە هاتچۆ بکەی وەکو ئەوان لێگەڕێ بە ژیانی ئاسای هاتچۆی خۆمان بکەین کاروکاسبی خەڵک کاروکاسبی خۆی بکاتن ئەگەر هاوڵاتیان پابند بەڵام ئەگەر پابند نەبن بەڕاستی ئێمەش لە وەکو دەزگا تەندروستەکان وەکو پزیشکان بە هیچ شێوەیەک ناتوانین دیفاعیان لێ بکەین برین ئەوە غەڵەتە حکومت ئیتر ناوی قەدەغی هاتوچۆ بکەین لەبەرەوە هیوادارم هەموو لایەک پابندی ڕێنماییەکان بێت. دەست خۆش بێ منیش دەڵێم ئەگەر هاتوو ئێمەش ئەو ئامۆژگاری و ڕێنماییە تایبەتانەی بە شێوازی خۆپارێزی و پابەندبوون بگرینە بەر ئەوە ئەو کاتە گوێمان لێ نابێ و لە کەسیش ئەو قسەی لە دەم نایەتە دەرەوە وەکۆی دکتۆر هەڤاڵوتی بڵێ با جارێکی تر قەدەغەی هاتوچۆ ڕابگەێنێ هیوادارم نە ئێمە نە هیچ لایەنێکی تەندروستی و هیچ لایەنێکی حکومی جارێکی تر مەجبور نەبێ ئەو قسەیە بکاتەوە تەنانەت وەکو هەواڵێکیش پێتان ڕابگەێنم لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا زۆرترین ژمارە ژمارەی پێوانەی تۆمار کراوە لە توشبوون کە ئەمەش هەر ئەنجامی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە هاوڵاتیانی ئەوێش پابند نین بۆیە ئێمە فەخر بە هاوڵاتیانی خۆمانەوە دەکەین چاوەڕوانی زۆر زیاتریان لێ یەکەین وەکو دکتۆر شێروان دکتۆر هەڤاڵ ئاماژەیان پێکرد هاوڵاتیان هیلاکن بەڵام هێشتا ماوێتی کە هێشتا دەبێت پابند بین هەموو لایەکتان هەر تەندروست بن تا ڕۆژی چوارشەمە هەموو لایەکتان هەر بە ساغ و سەلامەت.